ڕێز و سڵاو بۆ ئێوە بینەران و گوێگرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە، لەگەڵتاندام بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ئەمڕۆ ڕۆژی دووشەممە. سەرەتاش بە سەردێڕی چەند هەواڵێک دەست پێ دەکەین. گیانلەدەستدانی دوو کرێکار لە شارەکانی بۆکان و سەردەشت. ناڕەزایەتی خەڵکی گوندەکانی سەر بە شاری پیرانشار. شەپۆلی نوێی یەکانگیری قوتابیانی قوتابخانەکانی جوانڕۆ و دژ بە سەرکوت. لە سێدارەدانی پێنج بەندکراو لە زیندانەکانی ڕژیم و کۆبوونەوەی ناڕەزایەتی کرێکارانی شیرکەتی نەوتی فەلات قاڕەی شاغڵ لە دوورگەی خارک. گیانلەدەستدانی دوو کرێکار لە شارەکانی بۆکان و سەردەشت. ڕۆژی شەممە دە ی خەزەڵوەری 1404 ی هەتاوی، دوو کرێکار لە شارەکانی بۆکان و سەردەشت بە هۆی نەبوونی ئیمەنی شوێنی کار تووشی ڕووداو بوون و گیانیان لەدەستدا. بەپێی ڕاپۆرتەکان کرێکارێک بە ناسناوی موحسن کاکەڕەشی تەمەن 44 ساڵ و خەڵکی شاری بۆکان بە هۆی کەوتنەخوارەوەی لەسەر جەرسەقیلێک دەستبەجێ گیانی لەدەستدا. هاوکات کرێکارێکی تر بە ناسناوی یوسف عوسمانی تەمەن 50 ساڵ و خەڵکی گوندی دەرمانئاوای سەردەشت کاتی پڕکردنەوەی بیرێکی ئاو تووشی ڕووداوی کار بوو و بەداخەوە کە گیانی لەدەستدا. بەڕێوەچوونی خولێکی ڕاهێنانی پاراستنی ژینگە لە گوندی پارسانیانی سەقز ڕۆژی ڕابردوو خولێکی ڕاهێنانی پاراستنی ژینگە لە گوندی پارسانیانی سەر بە ناوچەی تیلەکۆی سەقز بە مەبەستی هۆشیارکردنەوەی خەڵکی ئەو گوندە لە ئاست گیانی ئاژەڵە کێوییەکان بەڕێوەچوو. بە پێوێنانەی کە بە دەستمان گەیشتوون، لەم خولەدا بە بەشداری لانیکەم 60 خوێندکاری خەڵکی ئەو گوندە، پسپۆڕانی بەشی ژینگە، بە کەڵک وەرگرتن لە شێوازی گفتوگۆی چالاک و بەشدارانە، گرنگی پاراستنی ژینگە و ئاژەڵە کێوییەکانیان بۆ بەشداربووان و خەڵکی ئاواییەکە ڕوون کردەوە. ڕاپۆرتەکان ئاماژە بەوە دەکەن کە گوندی پارسانیان و ناوچەکانی دەوروبەر مێژوویەکی دوور و درێژیان لە ڕاوکردنی نایاسایی ئاژەڵە کێوییەکان هەیە، هەر بۆیە بەڕێوەبردنی خولێکی ڕاهێنان بە مەبەستی پاراستنی ژینگە و ئاژەڵە کێوییەکان لە نێو خوازیاران دەتوانێت ڕۆڵێکی کاریگەر لە بواری شکاندنی زنجیرەی ڕاوکردنی نایاسایی و بەهێزکردنی کلتوری پاراستنی ژینگە بگێڕێت. ئازادی هاوڵاتییەکی دەستبەسەرکراوی خەڵکی باشووری کوردستان. بەپێی دوایین ڕاپۆرتەکان هاوڵاتییەکی خەڵکی باشووری کوردستان بە ناسناوی کاروان تەمەن 45 ساڵ و خەڵکی شاری سەید سادق سەر بە پارێزگای سلێمانی پاش ماوەیەک دەستبەسەرکران و ئەشکەنجەدان لەلایەن هێزە ئەمنییەکانی ڕژێمەوە ماوەیەک لەمەوپێش ئازاد کرا. ئەو هاوڵاتییە ڕێکەوتی پێنجی پووشپەڕی ئەمساڵ و هاوکات لەگەڵ شەڕی دوانزە ڕۆژەی نێوان کۆماری ئیسلامی و ڕژێمی ئیسرائیل، کاتێک بە مەبەستی کڕینی کەلوپەلی پزیشکی چووە بۆ شاری تاران، لەلایەن هێزەکانی ئیدارەی ئیتلاعاتەوە دەستبەسەر دەکرێت و دواتر ڕەوانەی گرتووخانەکانی ئەو ناوەندە دەکرێت. پاشان بنەماڵەکەی لە ڕێگای چەند کەسێکی ناسراو هەوڵی وەدەستهێنانی زانیاری لەسەر هۆکاری دەستبەسەرکرانی و هەروەها چاوپێکەوتنی ئەو دەستبەسەرکراوە ئەدەن کە دواتر دەتوانن لە شاری تاران مۆڵەتی چاوپێکەوتن لەگەڵ ڕۆڵەکەیان بەدەستبهێنن و پێیان ڕادەگەیەندرێت کە کاروان بە تۆمەتی سیخوڕی بۆ ئیسرائیل دەستبەسەرکراوە. شایانی باسە، ئەو هاووڵاتییە بە بڵاوکردنەوەی ڤیدیۆیەک لە تۆڕە کۆمەڵایەتییەکانی خۆی، پەردە لەسەر ئەشکەنجە و ئازارێکی زۆر لەلایەن هێزە ئەمنییەکانی کۆماری ئیسلامییەوە لەسەر خۆی لادەبات و ئاشکرا دەکات. ناڕەزایەتی خەڵکی گوندەکانی سەر بە شاری پیرانشار ڕۆژی ڕابردوو خەڵکی گوندەکانی سەر بە شاری پیرانشار بە بڵاوکردنەوەی چەند ڤیدیۆیەک لە تۆڕە کۆمەڵایەتییەکان دژ بە خراپی دۆخی ڕێگەوبان و نەبوونی خزمەتگوزارییە پێویستەکان ناڕەزایەتی دەرئەبڕن. خەڵکی ناڕازی ئاماژە بەوە دەکەن، کە بە هۆی نەبوونی خزمەتگوزاری پێویستی ژیانی خەڵک و هەروەها خراپی دۆخی ڕێگەوبانی گوندەکانی سەر بە شاری پیرانشار، خەڵک لە دۆخێکی زۆر خراپی ژیان و مەعیشەدا دەژین. ناڕازیان لە بەردەوامیدان بە ناڕەزایەتییەکانیان خوازیاری دابینکردنی خزمەتگوزارییەکان لە لایەن بەرپرسانی ڕژێمی کۆماری ئیسلامی، باشکردنی دۆخی ڕێگەوبانی گوندەکان و هەروەها بایەخدان بە داخوازییەکانی خەڵکی ناڕازیی ئەو ناوچانە بوون. شەپۆلی نوێی یەکانگیری قوتابییەکانی قوتابخانەی جوانڕۆ دژ بە سەرکوت بە پێی دوایین زانیارییەکان پاش سەرکوتی بەرپرسانی قوتابخانەی فردەوسی شاری جوانڕۆ و هەروەها سەپاندنی حوکمی ناڕەوا لەسەریان قوتابیانی قوتابخانەیەکی دیکە لە ئەو شارە دژ بە ئەم کردەوەی ڕژیم مەراسمێکیان بەڕێوە برد. بە پێی ئەو وێنانەش کە بە دەستمان گەیشتوون، قوتابیانی کچی قوتابخانەی پەروین ئیعتسامیی شاری جوانڕۆ. دژ بە ستەمی ڕژێمی کۆماری ئیسلامی و هەروەها گوشار بۆ سەر موعەلیمان و بەرپرسانی قوتابخانەی فردەوسی ئەو شارە بە وتنەوەی سروودی سروەی بەیانی بە هێمای خۆڕاگری خەڵک و ناڕەزایەتییان دەربڕی. شایانی باسە کە پێشووتریش کچانی قوتابخانەی باهونەری جوانڕۆ بە وتنەوەی سروودێکی دیکەی دژ بە جیاکاری جنسیەتی و هەروەها ستەمی ڕژێمی کۆماری ئیسلامی لەسەر خەڵک ناڕەزایەتیان دەربڕیبوو. لە سێدارەدانی پێنج بەندکراو لە زیندانەکانی ڕژیم لە ڕۆژانی ڕابردوودا پێنج بەندکراو لە زیندانەکانی ئەراک، کرماشان، قوم، یەزد و ساری بە تۆمەتی کوشتنی بەنقەست و پەیوەندیدار بە مادە هۆشبەرەکان ئێعدام کران. بەپێی ڕاپۆرتی ڕێکخراوەکانی مافی مرۆڤ، دوو بەندکراو بە ناوەکانی ئیحسان مێهدیپوور و شەهرۆ قەمەری بە تۆمەتی پەیوەندیدار بە مادە هۆشبەرەکان لە زیندانەکانی ساری و ناوەندی یەزد ئێعدام کران. هەروەها سێ بەندکراوی دیکە بە ناوەکانی هۆمەن ئازادی، سوڵتان موراد محەممەد و نادر فەتحی بە تۆمەتی کوشتنی بە ئەنقەست لە زیندانەکانی دیزڵ ئابادی کرماشان، قوم و ئەراک لە سێدارە یاخود ئێعدام کراون. کۆبوونەوەی ناڕەزایەتی کرێکارانی شیرکەتی نەوتی فەلات قەڕەی شاغڵ لە دوورگەی خاک ڕۆژی یەکشەممە یانزەی خەزەڵوەری 1404 ی هەتاوی کۆمەڵێک لە کرێکارانی شیرکەتی فەلات قەڕەی شاغڵ لە دوورگەی خاک دژ بە نەبوونی ئیمکاناتی ڕیفاهی کۆبوونەوە. بەشداربووانی کۆبوونەوەکە بە وتنەوەی دروشم، هەڵکردنی پلاکارد، خوازیاری بەرزکردنەوەی ئاستی حەقدەست بەپێی ڕێژەی هەڵاوسان، دابینکردنی بیمەی دەرمانی، ئیمەنی شوێنی کار، ئەمنیەتی پیشەی و ئیمکاناتی ڕیفاهی، پێدانی حەقدەست و مەزایا دواخراوەکان، وەرگرتنی هێزی کاری نوێ، بە کردەوە دەرهاتنی یاسای پانزە ڕۆژ کار و پانزە ڕۆژ پشوودان و هەروەها سەربەخۆیی سندوقی خانەشینی خانەشینکراوانی سنعەتی نەوت بوون. دواین هەواڵ، ناڕەزایەتیی خوازیارانی مەسکەنی میللی ئەردەکان ڕۆژی ڕابردوو خوازیارانی مەسکەنی میللی ئەردەکان دژ بە ڕادەست نەکردنەوەی خانووەکانیان لە بەردەم فەرمانداری ئەو شارە کۆبوونەوە. خەڵکی ناڕازی لە کۆبوونەوەکەدا ئاماژە بەوە دەکەن کە سەرەڕای چەند مانگ تێپەڕبوون بەسەر پێدانی پارەی خانووەکانیان بە ناوەندە پەیوەندیدارەکان، نەک تەنیا بەرپرسان وەڵامی داخوازییەکانیان نادەنەوە، بەڵکو هەڕەشە لە هەندێک لە ناڕازییانیش کراوە کە لە ئەگەری بەردەوامی بەشدارییان لە کۆبوونەوەکاندا دۆسیەیان بۆ ساز دەکرێت. لە بەردەوامی کۆبوونەوەکەدا ناڕازییان خوازیاری ڕادەستکرانی خانووەکانیان، پێڕاگەیشتنی دادپەروەرانەی ناوەندە قەزایەکانی ڕژێم لەسەر ئەو سکاڵایانە کە دژ بە بەرپرسانی ناکارامە لەلایەن خەڵکەوە تۆمارکراون و هەروەها سزادانی تاوانباران بوون. بەڵێ بینەرانی خۆشەویست گەشتی هەواڵەکانم پێشکەش کردن کات و ساتێکی خۆش بۆ هەموو لایەکتان.